خوشویستان سلاوتان لێ بێ ئەمە ڕۆژی سی مانگی یەکی ساڵی 2014 هاتوین بۆ سەردانێک بۆ ناوچەی دەربەند بێرولە ئەمەی کە دەیبینین چیای دەربەند بێرولەیە کە ئەم چیایە یەکێک لە هەرە شوێنە مێژوویەکانی ناو هەرێمی کوردستانی تیایە کە ئەویش شوێنەواری تاردۆنیە کە ئێستا زوومی کامیرەکە نزیکەکەینەوە ئەوە کە ئەبینین خۆشویستانەوە شوێنەواری تاردۆنیە کە مێژوەکی بۆ کۆن ئەگەڕێتەوە سەردەمەکی زۆر کۆنە ئەمە نیشانە و بەڵگە و نیشانەیە کە خەڵکی ناوچەی بناری بەمەوە گوندەکانی هۆرێن و شێخان و دەربەند بێرولە حەزارەتێکی زۆر کۆنیان هەیە بەڵام بەداخەوە بۆ ئەوی سیاسەتی حکوومەتەکان یەک لە دوایەکەەوە ئەم ناوچەیە تەواو پشتگوێ خراوە تەمانەم جێگایە زۆر سەختە بۆ ڕۆیشتن ئالێرە ئەو چتە سەرەوە تەمان ئێمە لە خوارەوە هاتووین ئالۆری کە دەبینە ئەو ئۆتۆمبیلەکەمانە سوورە لێرە لێرەوە بەم ڕێگایە هاتوونێتە سەرەوە تاوەکو ئێرە کە لێرەیشەوە زۆر بە زەحمەت ئەچینە سەر ئێمە هەوڵ دەین بەڕاستی لە نزیکەوە وێنەتان بۆ بگرین بەڵام ئیتر هیوادانی بتوانین لەوێش گفتوگۆمان هەبێ لەگەڵ ڕێز و خۆشەویستی براتان جەبارشیخانی ئەعلەم پشکەوتەوە لەم بەرزایەوە ئەمەی کە دەربینن ئەم ڕێگایە چێ بۆ ناوچەی گوندەکانی هۆرێن و شێخان و بێرولە و ئەوانە ئەمەش کە لێرەوە دەیبین دەچێت بۆ دەربەند بێرولە و ئەوش دەربەندەکەی ئەوە دەربەند واتە نێوانی دوو شاخ لێوە چی بۆ حدودەکانی قەڵپ و گڵەجاڵ و بەڕوێن و ئەو منتیقانە ڕێز و خۆشەویستیمان قبول فەرون زۆر سوپاس.